You're getting to be a big boy. I'm just a kid who's 4. Each day I grow some more. I like exploring. I'm Caillou. So many things to do. Each day is something new. I'll share them with you. I'm Caillou. My world is turning, changing each day. With mommy and daddy, I'm finding my way. Growing up is not so tough, except when I've had enough. There's lots of fun stuff. I'm Caillou. Caillou, Caillou, I'm Caillou. That's me. کایۆی بەستەڵەکی باشوور. هاوینان کایۆ حەزەکە لەگەڵ جێسین جێفری هاوڕێیان لە دەرەوە یاری بکەن. تەنانەت ئەو ڕۆژانەش کە زۆر زۆر گەرمە. بۆ ئێرە کایۆ خێرا پاسێکم بەریە نارەی منە هەڵی بە! سێرم کرد! منیش تاقیەکەمەوە تۆ باشی کایۆ؟ کایۆ سەری ئازاری پێگەیشت، بەڵام زۆر نا. کایۆ تووڕە بولۆی جێفری کەوتۆ بەسەریە. کە گەرمە ئەمڕۆ. باوکە جێفری کەو بەسەرما! بەن قەسوام نەکرد من. ئادەی باوچانم هیچ نییە کوڕم. ڕۆزی ماچی کاچاکە بێتۆ. چاکر بوویتەوە؟ ببوورە کایۆ. قەی ناکە جەیسێ نازانین کە بە بەمبەست نەبووە. من جێفریم. قەت ناتوانم لە یەکتریان جا بکەمەوە. جێفری بە بەمبەست وای نەکردووە کایۆ. لە کاتی یاریکردنا شتی وا ڕوویە نیگەران مەبە. کایۆ هێشتا لە جێفری تووڕە بوو. وایە زانی ئەبوو هاوڕێکەی زیاتر وەریاب بووایە. بۆ ئێستا دۆدرمەشتێکی باشەوانە؟ وەرە کۆڵم ڕۆزی وەرە. کاکی دۆدرمە پۆستە! بۆستە بۆستە. دۆدرما بۆ هەموو هاوڕێکانم دابنێ. دۆدرمەیەکی سارد و خۆشمەوێ. خۆزگە دەریشەوە ئاوا سارد بووایە. دنیا سستانان دەرەوە ئاوا سارد دەبێ، بەڵام ئێستا هاوینانە و هاوینیش گەرمە. لە بەستەڵەکی باشوور بە درێژایی ساڵ ئاوا ساردە. بەستەڵە کێیە؟ بەستەڵە کەس نییە کایۆ. بەستەڵەکی باشوور شوێنێکی زۆر ساردە لە کتێبێکا بینیومە. بەستەڵەکی باشوور ئەو شوێنەیە کە پەنگوینەکانی لێشین. پەنگوینەکان حەزیان لە سەرمایە. دەی خێراکەن حەستان لە کامەیە دەری بێنن بە هەمویان نەتوێنەوە. دەی خێراتر بیخۆ ڕۆزی. زیاتر باسی بەستەڵێکی باشوورمان بۆ بکە باوکە. باشە کەوتۆتە جەمسەری باشوورەوە پڕیشە لە شاخە سەهۆڵ. وامەزانی پێڵەن جەمسەری باکوور با بە نوێ لەوێژی. دوو جەمسەر هەیە. جەمسەری باکوور لەسەرەوەی زەویە و جەمسەری باشووریش لە خوارەوەیە. باشە شاخە سەوڵ چییە؟ لە دۆندرمە دروست کراوە؟ نا دوورگەی گەورە گەورە لە بەفر و سەهۆڵ دروست بوون. شیرینە؟ بابوو بەم پاکەکەمەوە ڕۆزی.
کایۆ بیری کردەوە کە چەند خۆشە بوو ئەگەر شاخە سەهۆڵەکان لە دۆندەرمە دروست بوونە. ئەوە زۆر خۆش دیارە. شاخە سەهۆڵێک لە دەترمێ شکڵاتە دروست بووە. ئەو شاخە سەهۆڵە شکڵاتەیەکی بەلەسەت بوو. سێرم کە من پەنگوینم. منیش. کایۆ! واو! وی ڕق بوومەوە ئەم بەسڵێکی باشوورە زۆر ساردە. سەرماتانە؟ کەواتە حەز ناکەن ئەوتان پیا بکەم وانە؟ بەڕاستی سەرمامان نییە بەڵام ئەو خۆمان دەرەخین ڕاستەکەی زۆر زۆر زۆرمان گەرمایە. گەرماتانە؟ نا بڕوان ناکەم کەوا بێ. زۆر گەرمە باوکە. باشە قایلتان کردم ڕەنگە ئەمە فێنکتان بکاتەوە. کایۆ مەبەستی نەبوو کە پێ بنێ بە پێی جێفریە. پێی ناخۆش بوو. ببوورە جێفری باش بووی؟ بەڵێ کێشە نییە. ئەوەدا سیرکەن. کایۆ دڵخۆش بوو کە زانی جێفری ناڕەحەت نەبووە. کایۆش چیتر لە جێفری ناڕەحەت نەبوو چووکە زانی جێفری مەبەستی نەبووە بکەوێ بەسەریا بۆیە بوونەوە بە هاوڕە خۆشەویستەکە یەکتری. قوڵایی دەریا. سەری تۆیە؟ نامگیریت؟ ئەو! من وەکو قرش خێرم. دوێ لەسەر. جانی من ناوم کایە. تۆ ناوت چییە؟ لیون. لێرەیە بۆ سەتا چم لەگەڵ مامۆستاکە قساکەم باشە؟ ڕاوڕایانی گیاندارانەکەین. من هەڵۆم. تو چۆن گیاندارەکە حەز لێ ئەتوانێ ببیبەوە؟ جێسن کونەپە بووە، جێفری شێرە، کلیمەنتەن ئەسپە و لیۆ قرشە. ڕەنگە ئێستاش ببێ بەهەش پێی ڕۆبیان. دڵنیا نیم. ئەو مناڵی تازەیە؟ بەڵێ ناویشی لیوەنە. تۆزە شەرمنە. دوای لەسەر. مناڵینە. کایۆ ئەو ڕۆژەی بیرکەوتەوە کە بۆ یەکەم جار هات بۆ خوێندنگەی یاری ئەوش تۆزێ شەرمن بوو تا ئەو کاتەی هاوڕێی پێیا کرد. مناڵینە ئەمە لیوەنە. ئەمە یەکەم ڕۆژێتی لە خوێندنگەی یاری. ئەوە ئێمەیە.
ئەوە یەکزافێرە. کایۆ، لیۆ، کلیمەنتن، مارا، مێلان، وێندی، جێفری و جەیسن. ئەمڕۆ شتێکی چاوەڕوانەکرای زۆر تایبەتم بۆ ئامادە کردوون. ئەمە حەوزی ماسیە. ئەمە دیاری قوتابخانەی بنەڕەتیە. حەوزێکی ماسی تازەیان وەرگرتەوە کۆنەکەی خۆیانیاوە بە ئێمە. کایۆ زۆری حەز لەو حەوزی ماسیە بوو. پێشتر هەرگیز حەوزی ماسی وا جوانی نەبینی بوو. ئەو ماسیانە چ جۆریەکەن؟ ئەو نێ من بزانم ئەو جۆران پێڵەن گۆڵد. ئەو دوانەی تریشان پێیان ئەڵێن ئەنجەڵ. ئەی ئەوەی کلکە درێژەکەی هەیە چییە بەچکە قرشە؟ نەخێر قرش لە حەوزە جێ نابێتەوە. ئەی ئەم خەتخەتە چی پێڵێن؟ پێڵێن بەڵێ لیوەن تۆزانی چی پێڵێن؟ بەداخەو من ناوەکانە نازانم. سبینە کتێبێک ئەهێنم دەربارەی ماسی ئیتر نەی هەمویان فێرە بم. سیرکە ئەوە قژاڵێکی بچووکە چۆتە ناو سەتەفێکەوە. فێریش ئەبین کە چۆن ئەتوانین حەوزی ماسی ڕاگرین. لە هەمووی گرنگتر ئەوەیە کە ماسی ئەبێ هەموو ڕۆژێک خواردنی پێ بدرێت. باشە هاوڕێیان؟ بەنۆرە خواردنیان ئەینێ. دەست ئەەکەم بە کڵاوە جادوویەکەمان ناوەکە دەرێنم باشە؟ ئادەی؟ کایۆ! واو من خواردن ئەیم بە ماسیەکان. پێویست ناکە خواردنی زۆریان بیتێ ئەوەنەی بەسە. کایۆ زۆر وریا بوو کە خواردنی ماسیەکەی لێ نەڕژێت. زۆر شانازیە کرد کە ئەم کارە گرنگەی پێسپێراوە. واو سیرکەن چۆنە ڕۆن دیارە زۆریان برسیە و فەقیرانە. بەڵێ ئێستا ئەبێ هەموو فڵچەکانتان و بۆیەکانتان دەربێنن وێنەی ماسیەکان بکێشن. کایۆ وای هەست کرد ماسیەکان هێشتا برسیانە. ڕەنگە پێویستیان بە خواردنی زیاتر بێت. کایۆ خەیاڵی کردەوە کە لەگەڵ ماسیەکانە لە حەوزەکە مەلە ئەکات. Slow goldfish. ئامادەن؟ ئێستاش کاتی ناخواردنی ئێوانەیە. تۆ زۆریان خواردنی تێ. ئاخر هێشتا برسیانە. هەنە ماسی بە تایبەتی گڵفشی چاوچنۆک هەمیشە خەریکی خواردنن. هەنێ جار ئەو ناخۆ نەمرن. ئەو نا! بە دڵنیای و کایۆ نەویست ماسیەکان ئازاریان پێ بگا بەهۆی خواردنی زۆرەوە. ئەو شتە سەوزانە بینی؟ ئەو پێڵێن قەوزە. ئەگەر زۆر بێ بۆ ماسیەکان خراپە. بمەرە من پاکێکەمەوە. لولپێچ قەوزە خوارد لەگەڵ خۆم هەنێکێنم. لولپێچی هەیە؟ واو! وتی حەزان لەو شتە سەوزەیە لیوەن؟ بەڵێ بەلای ئەوانەوە کوکێکی شکڵاتەی بەتامە. لە ماڵە حەوزی ماسیتان هەیە؟ بەڵێ من و باوکم خزمەتیەکەین. لەمە گەورەتر و ماسی زۆر زیاتری تایە کایۆ. هەرگیز خاڵە لەوە کردوتەوە کە ببی بەخەواس و لە قوڵای حەوزی ماسیەکان ئەمەلە بکەی؟ ئەی چۆن هەمیشە بیری لێکەمەوە. ئەو ماسیە بینی؟ ئەوە کلک شمشێرە. هەنێ جار خەیاڵ لەواکەمە کە تواری کلکی بووم بە ناو حەوزەکەی مۆچم. منیش! ئەی ماسیەکان تر ناویان چییە؟ ئەو خەتخەتە پێڵەن تێترا. ئەوەش کە ئەو باڵە گەورەیە لەسەرەوە پێی ئەڵێن سێلفین مۆڵی. ئەوەش قژاڵی گۆشەگیرە. ئەگەر سەدەف ببینێ ئەچێتە ناوی وەکو چۆن بگوێزێتەوە بە خانووی تازە. لیوەن بەدڵنیایە زۆر لەبارەی ماسیەکانەوە زانین. ڕەنگە بتوانین شتی زیاترمان بۆ باسکەی بۆ ئەوەی باشتر وێنەکان بکێشین. لە ماڵەوە لیوەن حەوزێکی ماسی گەوریان هەیە. بەنیازیشە چەند لولپێچێک بهێنێ بۆ ئەوەی ئەو قەوزە پیسان نەبخۆن و شوشەکە پاک بێتەوە. حەوزەکەتان جێگەی قەش و شتی تیا بێتەوە؟ ئەو نەش گەورە نییە. وێنەیەکی هەردووکمان ئەکێشم کە ماسی کلک شمشێر بەکەلک ڕامان کێشێ. کایۆ زانی کە ئیتر لیوەن شەرم ناکات چونکە خەریک بوو هاوڕێی تازەی پێیا کرد.
There's lots for us to see. Take a map and compass, put on your special hat. Let's go on an adventure, but leave behind your cat. Let's climb up that mountain, but try not to stop. Step by step we'll hike until we reach the top. Then let's explore the ocean, we'll go on a dive. Look at all those fish, hey, I think that rock's alive. Let's explore the planets, let's travel to the stars. Let's get in our rocket ship and blast off for Mars. I want to visit every country, explore from end to end. Learn about new places and make a lot of friends. Exploring, exploring, take a trip with me. Exploring, exploring, there's lots for us to see. Let's go!